لە بەرەبەیانی ڕۆژی سی ئاداردا کە خەڵکی شاری مەهاباد لە قووڵایی خەودا بوون، سوپای پاشای ئێران لە مەیدانی چوارچرای شاری مەهاباد پێشەوا قازی محەمەد و سەدری قازی و سەیفی قازی لە سێدارە دا. قازی محەمەد کوڕی قازی عەلییە و بنەماڵەکەیان خوێندەوار و ڕۆشنبیر و خاوەن پێگەی بەرزی کۆمەڵاتی خۆرهەڵاتی کوردستان و ناوچەی موکریان بووە. پێشەوا جگە لە زمانی دایک زمانەکانی فارسی، عەرەبی، ئینگلیزی، فەڕەنسی و تاڕادەیەک ڕووسی زانیوە. ئەو کاتەی کە قازی شاری مەهاباد دەبێت پەیوەندی بە کۆمەڵەی ژێکافەوە دەکات و دواتر ڕۆڵی سەرەکی دەبێت لە دامەزراندنی حزبی دیموکراتی کوردستانی ئێران و خۆی بە سەرۆکی حزبەکە هەڵبژێردرا. لە 22 ی کانوونی دووەمی ساڵی 1946 لە مەیدانی چوارچرای شاری مەهاباد بە ئامادەبوونی جەماوەرێکی زۆر و نوێنەرانی کورد لە ناوچەکانی کوردستانەوە دامەزراندنی کۆماری خودموختاری کوردستان ڕادەگەیەنێت. لەو ماوە کەمەی تەمەنی کۆماری کوردستاندا کاری گرنگ و ناوازە ئەنجام دەدات، بۆ نموونە دامەزراندنی سوپای کوردستان و خوێندن و پەروەردە بە زمانی کوردی و گرنگیدانی باش بە کایەی ڕۆشنبیری و ڕۆژنامەنووسی، تەنانەت بواری پەروەردە و گەشەی منداڵان گرنگی خۆی پێدرا و بڵاوکردنەوەی گۆڤاری گڕوگاڵی منداڵانی کورد یەکێک بوو لە دەستکەوتەکانی ئەو کاتی کۆماری خودموختاری کوردستان. بەڵام دوای یانزدە مانگ بە هۆی بێ بەڵێنی و پشتێکردنی دۆستانی و بەتایبەت ڕووسەکان و هەندێک لە سەرۆک خێڵەکانی کوردستان، حکوومەتی پاشایی ئێران هێرشی بۆ سەر کوردستان دەست پێکرد. پێشەوا قازی محەمەد هەستی بە بێوەفایی دۆستانی کرد و دەیزانی شای ئێران و سوپاکەی دەیانەوێت کوردستان بە خوێن سوور بکەن، بۆیە بۆ پاراستنی کوردستان بە ئاشتیانە خۆیان دا بەدەستەوە و نەیهێشت شاری مهاباد خەڵتانی خوێن بکرێت. حکومەتی پاشای ئێران پێشەوا قازی محەمەد و حەمە حسێن خانی سەدری قازی ئامۆزای پێشەوا و ئەبولقاسمی سەیفی قازی برای پێشەوایان دەستگیر کرد. دوای ئەوەی دادگاییەکی ڕواڵەتیانەیان بۆ ساز دەکەن لە شەوی سی ئازاری ساڵی 1947 بڕیاری لە سێدارەدانی پێشەوا و هاوڕێکانی دەردەکەن. پێشەوا قازی محەمەد لە کۆتایی ژیانیدا وەسیەتنامەیەکی زۆر گرنگ بۆ گەلی کورد دەردەکات و لە هەندێک لە بڕگەی وەسیەتنامەکەیدا دەڵێت، براکانم چیتر فریوی دوژمن مەخۆن، دوژمنی کورد لە هەر ڕەنگ و دەستە و قەومێک بێت هەر دوژمنە و ڕەحمتان پێ ناکات. بڕواتان بە خودا و ما جاء من عند اللە و پێغەمبەری ئەکرەم درودی خوای لەسەر بێ هەبێت و ئەرکە ئاینیەکانی خۆتان بە باشترین شێوە بەڕێوە ببەن. خیانەت لە یەک مەکەن، نە خیانەتی سیاسی و نە خیانەتی ماڵی و گیانی و ناموس، خیانەتکار لای خودا و گەل ڕوو ڕەشە. من پێم وانیە حەقی خودا نەبێ حەقی دیکەم لەسەر بێت، بەڵام ئەگەر کەسێک لای وابوو کەم تا زۆر شتێکی لای منە با لە واریسانم داوا بکات و وەری بگرێتەوە. دوای وەسێت و ئامۆژگاری زۆر و نوێژی کۆتایی ژیانی، بەرەبانی ڕۆژی سی ئازاری ساڵی 1947 لە مەیدانی چوارچرای شاری مەهاباد، هەر ئەو مەیدانەی کۆماری کوردستانی تێدا ڕاگەیاندبوو، سوپای پاشایی ئێران پێشەوا قازی محەمەد و سەدری قازی و سەیفی قازی شەهید دەکەن. لە کاتی لە سێدارەدانیدا پێشەوا نەیهێشت چاوی ببەستنەوە و وتی با لە کۆتایی ژیانمدا چاوم لە شاخ و دەشتی کوردستان و میللەتە ستەمدیدەکەم بێت.